بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ڕەحمەتی خوا لە زانای پایەبەرز ئیبن حەزم بێت لە کتێبی مداوات النفوس و تهذیب الاخلاق کۆمەڵێ بڕگە بڕگە باسی هەندێک لە دەرد و گرفتەکانی دەروونی ئینسانمان بۆ ئەکات لە عجبەوە دەستی پێکرد زۆر بە درێژی عجبی بۆ باس کردین. علیکم السلام و رحمة اللە. وردە وردە دێتە سەر ئەوەی کە باسی خیانەتی کەمێک بۆ کردوین زیاتر تەفسیل ئەدا بابەتی خیانەکە. دەرسی پێشوو لە باسی عڕضە وتمان ئێمە ئەو کەسەی کە خاوەنی کەرامەت و شەهامەتە عڕز بەلایەوە بە نیسبەت خۆیەوە لە ماڵی گرنگترە. ئەلێرە شتێکی تر ئەفەرموێ، ئەفەرموێ لە تەبعی ئینسانا کاتێ کە خیانەت ئەکا، خیانەت بە ئاسانتر لە مەسەلەی عرض ئەکات، بەڵام کەمتر لە ماڵا خیانەت ئەکا. بە تەبیعەتی حاڵ زۆر کەس هەیە ماڵی دنیا بخەرە سەر بەردەسی خیانەتی لێ ناکا، بەڵام مومکینە لە بابەتی ئافرەتێکا خۆی پێ نەگیرێ تووشی خیانەت ببێ. بۆی ئەفەرموێ، الخیانە فی الاعراض اخف من الخیانە فی الاموال، خیانەت کردن لە ئەعرازی خەڵک لای ئینسان تەبعی ئینسان ئاوایە ئاسانتر دەسی بۆ ئەبا لەوەی کە خیانەت لە ماڵەکان کا، دەلیلی ئەمە چیە؟ انه لا یکاد یوجد من لا یخون فی العرض، ئەفەرموێ کەم هەیە کەسێ بینی کە خیانەتی نەکردبێ لە عومریا لە بابەتی عرضا، تەبعەن لێرە خیانەت لە زەمەنی ئەوانە لە چاوێکەوە کە ئینسان سەیرەکا حەتتا دڵ جوڵانێک هەر هەمووی بە خیانەت ئەژمارەکە. خیانەتەکە لە لای ئەم ئەمە نییە تەجاوەزی کردبێ لە حدودەکان و حقوقەکان، بۆیە ئەفەرموێ کەم وا هەیە پیاوێک ببینی کە مهما کان ئەهلی فەزلیش بێ ئیلا جۆرێک لە جۆرەکان خیانەت بە دڵیا گوزەراوە لە بابەتی عرض و ناموس و لە بابەتی شەهەوات. ئەفەرموێ وان قل ذلک من با زۆر کەمیش بێ هەر هاتووە وکان من اهل الفضل ئەهلی فەزلیش بێ. ئەم حاڵەتەی بەسەرا دێ، کەوابوو ئەمەیان ئاسانترە لە تەبعی ئینسانا کە خیانەت بکات لەو بارانە. ئەفەرمێ، وأما الخیانة فی المال وإن قلت أو کثرت فلا تکون إلا من رذل بعید عن الفضل، ئەفەرمێ خیانەت لە ماڵ زۆر موشکیلەیە، ئەفەرمێ کەم بێ یا زۆر بێ لە ئینسانی گەورە ئەبەدەن ناوەشێتەوە ئیلا کەسێ زۆر بچووک بێ لەناو کۆمەڵگا زۆر کەوتبێ نەفسی پەروەردە نەکردبێ دوور بێ لە فەزائیلەوە ئەتوانێ دەست بەرێ بۆ ماددە و ئەوان. بابەتی ماددە بابەتێکی حەساسە ماڵ بە تایبەتی ئێوە ئەبێ لەو خاڵە زۆر بە بەهێزی مامەڵە بکەن چونکە بابەتی ماڵ شتێکە کە ئینسان ئەگەر حاڵەتێکی بۆ دروست بوو ئەزان ئەو حاڵتە زۆر بە زەحمەت تەرک ئەکرێ ئەگەر ئینسان فێری خیانەتی مالی بوو. بۆیە زۆر کات بە فەقێکان ئەڵێن ئەڵێن کاکە پێڵاوی تەنها خۆت لە پێکە مەسەن جلی خۆت لە پێکە توند ئەبین لەو خاڵانە لەسەری هۆکارەکە چیە بۆی فێری هەست بە مەسئولیەت ببێ نەبادا خوا نەخواسە جۆرێک لە جۆرەکان جۆرێک لە دەستکاریکردنی ماڵ بەلایەوە ئەهوەن بێتەوە چونکە ماڵی شەخسی لە ئیسلاما زۆر پارێزگاری لێکراوە زۆر مەحفوزە بۆیە زۆر بە وریایی لەو بابەتە مامەڵە ئەکەین تۆ تەسەور کەن کڕکڕە هەموو قسەکەیتان بیستووە و کڕکڕە لە مەدانی جەنگ و جیهادا شەهید بوو شەهیدەکانیان خوێندەوە ناوەکانیان وتیان فلان و شەهید فلان و شەهید حتا گەیشتە سەری کڕکڕە وتیان وە کڕکڕە و شەهید خۆشەویستی دڵ صلی الله علیه وسلم فەرمووی کلا وتی، نا ئەو شەهید نییە، انی رأیته فی النار فی بردە غلها، لەناو ئاگرا بینیم لەبەر ئەوەی عەبایەکی باشە شاردبوویەوە، ها، ومن یغلل یأت بما غل یوم القیامە، هیچ کەس لە جیهادا دەست بەرێ بۆ شتێ بەرپرسی ئەمیر وەلەو دەنکە خورما یأت بما غل یوم القیامە، ئەوەی کە بردوویەتی لە ڕۆژی قیامەتا ئیدەنەوە بە کۆڵی. بۆیە فەرمووی سبحان اللە ئەسحاب چونکە هەڵیان دایەوە مەیتەکەی سەیرەکەن لەناو با بڵێن درعەکەیە عەبایەکی شاردۆتەوە. وە چا عولەما فەرموون ئەمە هەتا هەتایی لە ئاگرا نامێنێتەوە چونکە ئەمە ئەسحابی پێغەمبەرە صلی اللە علیە وسلم و لە مەیدانی جەنگا شەهید بوو بەڵام عقوبە ئەخوا بایی ئەوەی ئەو غیللەی کردوو. بۆیە مەسەلەی ماڵ زۆر گرنگە ئینسان چونکە تەبیعەتی ئینسانەکە زۆر بچووک ئەکاتەوە نزم ئەکاتەوە ئەهلی ڕەذائیل دەست ئەبەن بۆ ماڵ ئەگەر نە ئەبەدەن ئەهلی فەضائیل دوورن لەو بابەتە. بابەتی دوای ئەمە ابن حزم باسی ئەومان بۆ ئەکا ئەفەرموێ القیاس فی احوال الناس قد یکذب فی اکثر الامر قیاس طبعا ئێمە قیاسمان هەیە کە قیاسمان هەیە دینیە جێگەی نەظەرە طبعا ابن حزم بڕوای بە قیاسی دینی نییە هەموو جار لە ئینەکە لە محلەکە ئەڵێ مەسەن ئەم مەسئلە لا يوجد فيه القرآن ولا السنة ولا الإجماع ولا قياس ناڵێ ولا القياس یعنی قیاس هەر نییە نفی للجنس هەموو جارێ ئەو عیبارەتە جای وایە فەقێ بە غەڵەت دەیخوێنتەوە ئەڵێ لا فی قورآن ولا سنة ولا إجماع ولا قياس نە ئەوە ئەو ئەڵێ ولا قیاسە لێ ئەبێ ئەوەی بخوێنیتەوە چونکە ئەو لەو جەماعەتەیە کە بڕوای بە قیاس نییە لە بابەتی دینیا بەس لە بابەتی دنیاویە عامەتەن قیاس ئەخوات. بۆیە ئیمامی ڕازی گەورەی عەقڵ لە ئومەتی ئیسلامیە ئەفەرمێ قیاس لە دینە جێگەی نەظەرە قیاس لە دنیا واجب الاتباع بۆ نمونە مەسەلەن دەوڵەت دایناوە بۆ نمونە با بڵێن ئەگەر ئەگەر گڵۆپی سوور هەڵکرا بوەستە ئیتر تەواو ئەوە قیاسێکە دانراوە بە هیچ شێوازێ لادان لێی نییە کەسێ بڵێ وەڵا من قبوڵی ئەو قیاسە نا واجبە لەسەر بە ئیتیباعی و زۆری تر بۆیە کاروباری عامەتی موسڵمانان لە دنیایان هەر وایە ئەگەر بەیانی خەلیفەی موسڵمانانیش هەبێ کۆمەڵی یاسا و ڕێسا دائەنێ ئەم یاسا و ڕێسا کەس بۆی نییە بڵێ وەڵا ئەرێ دەلیلت چییە لە قورئان و سوننە کەس بۆی نییە ئوموری دنیاوی و قیاساتە و کەسیش بۆی نییە لابدا واجبە لەسەری ئیتیباعی کە ئیتر هەر جۆرێک بێ لە جۆرەکان ممکنە هەندێک جار زوڵمیشی بڕێک تیا بێ بەڵام تەواو مەجالی عەقڵ نییە بۆ بیرکردنەوە لە بابەتی ئەوە. لە بابەتی ئینسانە ئایا قیاسات لە عیلمی دەلائیلە بە نیسبەت ئینسانەوە ئەخوا؟ نەوعەن ما شتێک ئەخوات. زۆرێک لە عولەما قسەیان لەسەر کرد بەس ئیبن حەزم هیچ بڕوای پێی نییە. بۆ نموونە مەسەلەن هەر لە کوردەواری خۆمانە لە عیلمی دەلائیلە ئەڵێن ئەگەر چووی گوێدرێژێک کڕی چ جۆرە گوێدرێژێ ئەکڕی؟ ئەڵێن هەر گوێدرێژێک کلکی قوڵ بێ و گوێی قوت بێ ئەوە باربەرە مەشهورە ئەبێ تۆ بچی سێرکە بزانی کلکی قوڵە گوێی قوتە ئەمە تەجروبە کراوە لە ئینسانەکانیشا تەجاریب هەیە هاتوون مەسەلەن کۆمەڵە قیاسیاتیان داناوە مەسەن برۆی وابێ ئاوایە چای وابێ ئاوایە لوتی وابێ ئاوایە ئیبن حەزم ڕقی لەو بەزمەیە ئەڵێ ئەسڵ و ئەساسی نیە بەڵام لە حەقیقەتیشا عیلمێکە با عیلمێکی یەقینی نەبێ 100% بەڵام مومکینە بۆیە ئەفەرموێ، القیاس فی احوال الناس قد یکذب فی اکثر الامر، زۆرینەی کات درۆیە، ویبطل فی الاغلب، زۆرینەی کات هەر بەتاڵە، واستعمال ما هذه صفته فی الدین لا یجوز، ئەفەرموێ بەکارهێنانی ئەم بابەتە و ڕەبتکردنی بە دین و ئەوانەوە دروست نییە. بۆیە ئەبێ مولاحەزەی ئەم ئەم حاڵە بکەین کە ابن حزم ڕەحمەتی خوای لێ بێ خۆی قەناعەتی بەو بابەتە نییە لەو هەڵسەنگاندنی مرۆڤەکان و ئەوانە بەڵام ئەوە خۆی بۆ خۆی عیلمێکە ممکنە ئینسان جۆرێک لە جۆرەکان بە تایبەتی لە بابی فیراسەت و ئەوانە ئیسفادەی لێ بکە. لە دوای ئەمە ئەچێتە سەر باسی مقلید چونکە ئەم بابەتانە نزیکن لە عەقڵەوە مقلدیش یەت تەقلید ئەکا شوێن کەسێک ئەکەوێ چاوی خۆی ئەنوقێنێ سەیری ئەدیللە ناکا ئەفەرمێ المقلد راض ان یغبن عقله مقلد ڕازیە کەوا زەرەری کردبێ لە عەقڵیا غبن تووشی غبن بووبێ لە عەقڵیا چونکە عەقڵی خۆی ئیش پێ نەکردو شوێن عەقڵی کەسێ تر کەوتووە ولعله مع ذلك يستعظم أن يغبن في ماله هەر ئەو کەسەی کە لە عەقڵا مقلدە زۆر بەلایەوە زەحمەتە لە ماڵا تووشی چی ببێ تووشی جۆرێک لە زەرەر و ئەوانە بێ فيخطئ في الوجهين جميعا ئەڵێ لە هەردووکیانە غەڵەت لە ماڵا ئەسڵ وایە تووشی غیبن بی لە ماڵا ماڵ و سەروسا ئەسڵ وایە بخەڵەتێنرێ طبیعیە بەڵام لە عەقڵا ئینسان نابێ بخەڵەتێ بۆیە فەرموو مقلد لە عەقڵا ئەخەڵەتێ بابەتی مقلد لە عەقڵا ئەخەڵەتێ برایان شتێک گرنگە ینی ئەو ملاحەزەی ئەو بکەین ئەمە باسی ئەوە ناکەین کە مەسەن فروعاتی فقه و علەمای گەورە ئەوانە. هەموو بەڵام بە عام لە هەموو شتێکا ئینسان مقلد بێ و شوێنکەوتەی خەڵک بێ ئەمە عەقڵی خۆی ئیش پێ نەکردو شوێن خەڵک کەوتوو. بۆیە دائیمە مەسەلەن لە کۆمەڵگا کێ ئەو کەسەیە کە تۆ ڕەقەمێکی ئەدەیتێ ئەیهێنیتە پێشەوە کاری پێ ئەسپێری ئەو کەسەیە کە خەڵک شوێنی ئەکەوێ تەقلیدی خەڵک ناکات لە هەموو شتێکا بە شوێن خەڵکا بڕۆن. ئینجا فەرمێ بابەتی غیبن لە ماڵە زەرەر لە ماڵا ئەڵێ لا يقرأ الغبن في ماله ويستعظمه إلا لئيم الطبع ئەڵێ کەسێک کە لئيم الطبع بێ کاتێک کە زەرەری کرد لە ماڵەکەی ئیتر دنیای لێتەوە وەکو پێی ئەوەیە و ئەوانە ئەڵێ کەسێک کە هیمەتی کەم بێ دقیق الهمة مهين النفس نەفسی نزم بێ. ئەگەر نا ماڵ چی یانی قازانجەکە زەرەرەکە هەیە نییە زۆر مهتەم نی پێی گوێ نادەیت. بۆیە لەم بابەتە ئەبێ زۆر وریانە مامەڵەکەین تەبەن ئینسان لە ماڵە بەرزە بێتەوە ئەکەوێ ئەوە ئەکا ئەبێ سنوورێکی بۆ خۆی دیاری کردبێ یان ئێمە هەموومان ئەزانین معاذی کوڕی جەبل چەند گەورەیە لە ئەصحابی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم معاذی کوڕی جەبل ئەزان یەکێکە لە موفلیسەکان ئیفلاسەک. لە دەرسی مینهاجەکە باسم کردووە کە معاذ یعنی ئیفلاسەکە و پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم دێت حەچی شتێتی دەستی بەسەراگری ئیفلاسەکەشی دوایی وەهای لێ کردووە ئەکرمەکە الله وەهای لێ کردووە لە ناو کۆمەڵگایە هەموو هاتوون دەوریان گرت و هەرچی کەلوپەلێتی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەیفرۆشێ هەرچی بەدەسەوە نابێت هەمووی ئەفرۆشێ و دواتر پێغەمبەر گیان صلی الله علیه و سلم بە پشک ئەو خاوەن قەرزەکان خاوەن پارەکان بە پشک ئەیان داتەوە تەسەور کەن وەهای لێ لە ناو مەدینەیە بۆ پێغەمبەر گیان صلی الله علیه و سلم ئەینێرێ بۆ یەمەن چونکە ئیتر نە کاری پێ نە کاسێ شکاوە لە بازاڕی ئێرە ئەینێرێ بۆ یەمەن و لە یەمەن هەندێ شت پەیا ئەکا حتا کاتێک کە دێتەوە زەمەنی ئیمامی ئەو بکرە ئەوبەکر رضی الله تعالی عنه ئیمزای ئەوەی بۆ ئەکا کە ئەو شتەی وەری گرتووە قەینا ئیجا تەواوی قەرزەکان سفر ئەکات و ئەڵێ ئەو شتانە بۆ خۆم ئەوم کردووە ئەفەرموێ قەیناکە ئاگام لێ بووە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ناردی بۆ ئەوێ بۆ ئەوەی نارد بۆ ئەوەی شتێکی دەست کەوێ بێ قەرزەکانی پێ بدات. کەوابوو کەوتن لە ماڵا مومکینە ئینسان بە ئاسایی لە ماڵا ئەکەوێت بەڵام گرنگ ئەوەیە لە عەقڵا نەکەوێ. ئەگەر نا ئەفەرموێ ئەگەر کەسێک دنیای لێ بێتەوە بۆی کە ماڵەکەی مەسەن کەوتووە لە ماڵەکەوە ئەوانە ئەفەرموێ لئیم الطبع ئەوە دەقیق هیمەتی زەعیفە کە بە دیار قەرزێکەوە بە دیار مەسەلەن زەرەرێکەوە بە دیار حادیسەیەکەوە دائنیشی و دنیای لێتەوە یەک بەجێ هێڵی هیمەت ئەەکەی بۆ ئەوی مەسەلەن پڕی کەیتەوە ئەفەرمێگە کەسێ بێ هیمەت بێ ئەوە ئەبێ ئەوە حاڵەکەیەتی لە دوای ئەمە ئیبن حەزم شتێکی تر باسەکات ئەفەرمێ زۆر کات ئینسان لێی تێکەچێ یانی نازانێ چ شتێک فاضیلە و چ شتێک باشە لە ناو کۆمەڵگە ئەوان ئەڵێ ئیسلام هەرچی فەزائیل هەیە لەم سەر زەوی ئەفەرمێ هەمووی لە ئیسلامایە ئەفەرمێ ومن جهل معرفة الفضائل فليعتمد على ما أمره الله تعالى ورسوله هەرچ کەس نەیزانی فەضائیل چییە با اعتماد بخاتە سەر ئەوەی کە خوا ئەمری پێکردووە پێغەمبەر صلی الله عليه وسلم فإنه يحتوي على جميع الفضائل ئەوە هەرچی فەزائیل لە ناو دینە بڕۆ تەتبیقی دین کە فەزائیلی هەمووی دەست کەوت هەموو ئەخلاقی بەرزت دەست کەوت. الخروج من حد الاعتدال موضوعێکی تریەتی ئەڵێ رب مخوف كان التحفظ منه سبب وقوعه ئەمە زۆر گرنگە بۆ بەشی نەفسی ئینسان و دەرونی ئینسان. بە تەبیعەتی حاڵ لە هەر شتێک ترسا یەتڕێت. ئەوە من ئامۆزایەکم هەبوو قسەی زۆر خۆشە. وەختی خۆی ئامۆزای ترمی خواستووە. مناڵ بووین ئێمە. ئەیو ئامان بیکەن لە ڕێ خوا ڕقتان لە هیچ کچێ نەبێ. ئەیو بە قورئان ڕقتان لە هەر کچێ بێ ئەوە ئەبێتە قسمەتتان. ئێمە زۆر ڕقم لەو ئامۆزایەم بۆ بێتە قسمەت. تەبعەن ئینسان هەر شتێک لە ناخیا لێی ترسا ڕێک واقع ئەبێ. دائیمە مێشکی لە لایەتی ئەوانە حتی ئەفەرموون لە باسی سبحان اللە شعیب علیه السلام وتی انی اخاف ان یأکله الذئب فأکله الذئب ئەوە ژوتیان کاکە گیان ئەوەتا. گورگ خواردی. لەو شتە ئەترسا هاتە ڕێ. بە کوڕەکانی ئەوت ئەترسا لەوەی چاوی بەن. لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب ثمانیە، هەرێکە لە بابێکەوە بڕۆن. کوڕەکان جوان خاس و ئەوانە بوون. سبحان اللە دوو کوڕی تری لە دەست دا. یعقوب. ئا وازحە ئەوە؟ یانی یەکسەر ڕاستەوخۆ ئەوەی کرد. ئەو لەوە ئەترسا کوڕەکان چاویان بدەن. باشە وتی ئەوە مەکەن یەک دەرگا مەڕۆن لە هەشت دەرگاوە خۆتان بکەن بە ژوورە بۆی خەڵک نەتان بینێ بە هەیبەتێکەوە خۆتان ئەکەن بە ژوورە چاوتان بدەن کەچی دوانی تری نەهاتووە پێشتر دانێکی ناتوە ئەم جار دوانی تر بنیامین و کوڕە گەورەگەشی ئەو دوانەشی بۆیە دائیمە لە بابەتی ئەولادا لە بابەتی ماڵ ئەوانە قەت ئەو خەوفە ئینسان نەکاتە بەشێک لە حیاتی خۆی ڕێک واقع ئەبێ بۆی ئەها ئەفەرمە رب مخوف كان التحفظ منه هەر خودی تحفظەکە سبب وقوعه ئەوەنە ئەترسێ ئەترسێ لێ ڕێک یەتە بەردەمی ئەمە یەک ورب سر كانت المبالغة في طيه علة انتشاره هەندێ ئەسراریش هەیە موبالەغە ئەکەی لە شاردنەوەی ئەوەنەی ئەشاریتش ڕێک کەشف ئەوەندە و شاردوێتەوە لە شاردنەوەکە کەشف کرد خەڵک ئەڵێ باشە و خەریکی چییە جاری وا ئینسان پارەی هەیە پارەوە نییە ئەی شارێتەوە ئەی شارێتە دوای کەشف بێت ئەوە نییە بە دەور خولیەوە نییە هەر سڕێک سێهەم دانە ئەفەرمێ ورب اعراض ابلغ فی الاسترابە من ادامە النظر جاری وا هەیە گومان ئەخەیتە سەر شتێک بەهۆی ئەوەی خۆتی لێ گێلەکەی هەر جارێ باسی مەوزوعێ ئەکرێ خۆتی لێ گێلەکەی ڕێک خەڵک گومان ئەکاتە سەر یان سەیری ناکەی باشە ئەڵێ خودی ئەمە سبحان اللە ڕێک عەکسەکەیە چۆن لەوەی تریانە ترسەکە مەسا ئەیهێنایە دی لەمیشە ئەم خۆگرتنەوە زۆرە وەهای لێ ئەکا کە خەڵک گومانەکە لەو مەسەلە عەینەن ئەو ڕەیب و ئەو شەکە دروستە بێ تۆ ئەتەوێ شەک دروست نەبێ لەوە ڕێک دروستە بێ بۆیە ئەبێ زۆر هوشیارانە مامەڵە کرێ ها رب اعراض ابلغ في الاسترابة من ادامة النظر هەتا ئەگەر سەیری کەی سەیری شتەکە خەڵک زۆر گومان ناکا ئەوەنە خۆت دوورەخەیتەوە لە شتەکە کاتێ زانی خەڵک گومانەکە باشە بۆ هەموو جارێ لەوێ خۆی دوورەخاتەوە دیارە شتێکی وأصل ذلك كله الإفراط الخارج عن حد الاعتدال ئەفەرمێ ئەمەش چییە هەمووی لە هەر دانەیەکیانە لە اعتدال لە لایدا باشە زیادەڕەوی تیا کرا ڕاستەوخۆ ئەم حاڵەتە دروست زۆر ترسای لە شتێک هەر ئەوە بێتە سەبەبی ئەوەی ئەو شتە لەو شتێک کە ئەترسی و ڕوو بدە تەسەور کە من بە بیرمە ئافرەتێک تەمان سێ جار تەڵاق درابوو کە هات بۆ لای من باسی کرد ئەی مامۆستا من لە کچێتیشەوە هەر ئەترسم لەوەی تەڵاق بدرێ دەی هەر تەڵاق دێ تا قیامەت یا ئەبێ ئەو ترسە لابەی باشە یانەوە حاڵتە بێ دائما لە مێشتای لە زین تای خەونە تەڵاق نەدرێم نەدرێم دەدای کاتێک زای تەڵاقت بۆیە مەسەلەن هەر شتێک مەرج تەنها مەسەلەی مادە نییە مەسەلەن هەر شتێک لە ژیانە ئەوە یان مەسەلەن سرێک لەلایە ئەوەندە مبالغە ئەکەی لە شاردنەوەی و خەڵک پێی نەزانێ و کەشف نەبێ و چی و لە ئەخیرا کەشف یان نە مەسئلەی پشت هەڵکردنە شتێک ئەتەوێ خەڵک گومان نەبا خۆ دوورەخەیتەوە نەوعێ تەسەڕوفەک خەڵک خودی لەو شتە گومانەکە بۆیە ئەسڵ ئاوهایە ئینسان وسا معتەدیل بێ مەسەلەن ترسی هەیە بەڵام نایکاتە ئیتر هەمێکی گەورە چکە و جۆرێک لە شێتی تووشە بێ کەسێک یان سڕی هەیە بەڵام مبالغە ناکە لە حەدی خۆی یانە مەسەلەن شتێک هەیە کە جێگەی گومانە بەڵام ئیعراض ناکا بە کولی وەها وا پیشان بدا کە زۆر نەزیە دوای تێ ئەکەوێ ئێمە قاعدەیەکمان هەیە بۆ هەموو ئەخلاقە بەرزەکان ابن حەزمیش باسی ئەکا لێرە ئێستا هەموو ئەخلاقێکی بەرز سواء ڕاغبی ئەسفەهانی کە باسی کردووە مەسەلەن ئیمامی ڕازی دواتر شێخی گەیلانی هەموو تەسبیتی ئەم قاعیدەیە ئەکەن قاعیدەکە ئەمەیە دائیمە ئەخلاقی بەرز ئەخلاقێکی بەرزتر لەو لەویا هەیە کەمتر لەو لەویا هەیە یعنی تۆ دیقەت ئەدەی دائیمە عەدالەتێکی تەواو یا وەسەتیەتێکی تەواو لە بەینی چیە ئەبینی لە بەینی ئەخلاق و فەزیلەتەکانا ئەبینی بۆ نمونە شەجاعەت شتێکمان هەیە بە ناوی ترس شتێکمان بە ناوی تەهەور کە لە شەجاعەت تەجاوەزە کرد خۆت حسابی بۆ هیچ شتێک نەکرد و خۆت دا بە هەرچی دار و بەرد و قەڵبایە باشە ئەوە تێپەڕانە. ئەمەشیان ترساوی هاویتە دواوە لە وەسەتی ئەوە شتێک هەیە پێوتێ چی پێوتێ شەجاعەت. هەموو ئەخلاقەکان ئاوایە بۆیە ئەفەرموێ الفضیلە وسیطە بین الافراط والتقصیر هەرچی فەضیلە هەیە ئاوایە لە نێوان دوو شتایە زیادەڕەوی کردن و کەمتەرخەمی کردن وکلا الطرفین مذموم دایما ئەو ئەخلاقە بەرزە کە ئەدۆزیتەوە ئەم سەر و ئەو سەری خراپە والفضیلە بینهما محمودە بەڵام ئەو ئەخلاقەی کە لە بینایە باشە مەحمودە ئیلا یەک مەوزوع نەبێ ئەویش عەقڵ. عەقڵ زۆر جیاوازە. عەقڵ حەتا وەکو بەرەو سەرەوە بڕوا ئینجا فازیلە. وەسەتی نییە عەقڵ. بڵێ وەڵا ئەمەیان بچووکە و ئەمەیان زۆرە و ئەمە حەتا بڕۆی باشترە. بۆیە ئەفەرمێ حاشا العقل فإنه لا إفراط فيه. قەت زیادەڕەوی تیا نییە. چەنێ عاقڵتر بی عاقڵتر ئەبی. دوسێ کورتە شت باسە کە هەر بە کورتی بۆتان ئەخوێنمەوە ئەفەرمێ یەکێک لە مەقولە زۆر مەشهورەکانی الخطأ فی الحزم خیر من الخطأ فی التضیع ئەگەر عەزم و جەزمت هەبوو لە شتێکا و چووی هەڵەت کرد باشتر لەوەی تەممەڵیت کردبێ وتبێتێ با نەچم و ئەوانە ئەگەر لە تەممەڵیەکا غەڵەت کەی لەگەڵ حەزم و جەزمێکا غەڵەت کەی کامیان باشترە حەزم و جەزمەکە باشتر لە کوردەواریا وتویانە کردەی پەشیمان نەک نەکردەی پەشیمان. کردەکە بکە ئێجا دوای پەشیمان بە. لە هەردووکیانە مومکینە پەشیمان بی بەڵام کردەکە ئازاری کەمترە لە نەکردەکە. ئەوە یەکێک لە قسەکانی. قسەیەکی تر لە قسەکانی ئەفەرمێ من العجائب ان الفضائل مستحسنة مستثقلة ئەڵێ شتێ زۆر عەجایبە هەرچی ئەخلاقی بەرز و فەزیلەت و ئەمانەیە کورە ئەڵێ زۆر جوانە بەڵام زۆر قورسە. ئاسان نادا بە دەسەوە ها جهد و جیهادی ئەوێ کەچی ڕەذائیلەکان مستقبحە لەوە زۆر قەبیحە بەڵام مستخفە زۆر زۆر ئاسان ئەتوانی جێبەجێی بە ئاسانیەتە بەردەست یەکێتی لە قسەکانی ئەفەرمێ هەر کەسێک ویستی ئینساف بکە لەگەڵ کەسێکە ئینساف سفەتێکی زۆر بەرزە لە ئینسان ئێمە جاروبار لە کوردەواری خۆمانا کەسێ بە کەسێ هەڵاڵە ئینساف هەبێ برا خۆی ئینساف لە نسفەوە هاتوو یعنی شتەکان ڕێک بێ ئەساسەکان ڕێک بێ ئەڵێ لە کوێ ئینسان ئەتوانێ بە ئینسافەوە بژی هەمیشە خۆی وەکو تەسحیەکە لێ بکە بۆ نمونە کەسێک کەسێکی لە تۆ کوشتووە تۆ ئیتر مەگەنە ئەخیر حەد بیرکەرەوە ئەگەر تۆ کەسێکە بکوشتایە حاڵ چۆنە و چیت ئەکرد و چۆن چۆن بۆ خۆت بیر ئەکەیتەوە بۆ ئەویش ئاوا بیرکەرەوە ئەو کاتە تووشی ئینساف ئەبی تووشی ئەو عەدالەتە جوانە ئەبی ئەفەرمێ فإنه يلوح له وجه تعسفه ئەفەرمێ ئەو کاتە ئینسان توندڕەو نابێ تەعسوف نابێ زبر نابێ چونکە دائیمە خۆی ئەخاتە ئاستی کەسێک ئەگەر من لەو ئاستە بوومایە ئەم هەڵەم کردایە ئێستا ڕەجای چیم لە بەرامبەرەکە ئەکرد چ ڕەجایەکی جوان. ئایا بزانین حەزم لە ئینسانەکانا چۆنە؟ ئەفەرمێ حد الحزم معرفة الصدیق من العدو. حەزم لە ئینسانە ئەوەیە ڕەفیق و دۆست و دوژمن بناسێ. باشە وغایة الخرق والضعف جهل العدو من الصدیق. باشە خراپترین جۆر باشە ئەو پەڕەکەی لە بابەتی خەرق یعنی ئەو کەسەی کە گێل خراپترین گێلی کامەیە ئەوەی دۆست و دوژمن لێک نەکەیت کەوابوو زیرەکی کامەیە حەزم و جەزم کامەیە لە ئینسانە ئەوەیە کە دوژمن و دۆست بناسێ و بدۆزێتەوە جیاکاتەوە ئەوی تریشیان بریتە لەوەی کە دۆست و دوژمن لە یەک جیا نەکاتەوە نەزانێت چی ئەکا. دەی وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش یۆش بورێ و خوا لێمان قبوڵ کە یاڕەبی.